أما بعد، فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. ئیمانداران، سڵاوی خوای گەورەتان لێبێ. سنن الصلاة، سنەتەکانی نوێژ. لە وتارەکانی پێشووە باسی ئەحکامەکانی نوێژمان کرد، لە مەکروهاتەکان، لە شەرتەکان و ئەرکانەکان و واجباتەکان و موبتیلاتەکان، بە دوور و درێژی و بە تەفسیلی. ئینشاءڵڵا ئەمڕۆ باسی کۆتایی ئەو ئەحکامانە و سنەتەکانی ئەکەین، بەو هیوایی سوودمەند بێ بۆ هەموو لایەکمان. سنەتەکان هەیانە ئەقوالە، قەولە، واتە دوعایە یا قورئان خوێندنە یا زیکرە، و هەیانە ئەفعالە، بە ئەندامەکانی جەستە ئەکرێت. و سنەتەکان نوێژ بەتاڵ ناکاتەوە ئەگەر عەمدەنیش نەیان بکەیت، یاخود لە بیرت چێ یاخود سەهو بکەی، نوێژەکەت هەر دروستە، و ئەگەر خۆشنیان بکەیت نوێژەکەت هەر دروستە. بەڵام ئەگەر کردت ئەجر و پاداشتێکی گەورە و شوێنکەوتنی پێغەمبەر صلی الله علیه وسلم ئەبێتە نسیب و پاداشتت. جۆری یەکەمیان سنن القولیە، ئەو سنەتانەی کە بە دەم، بە لەفظ ئەوترێ. یەکەمیان دعاء الاستفتاح بعد الفاتحة، واتە ئینسانی مسلمان ئەگەر بیەوێ نوێژ بە جوانی بکە و هەموو ئەحکامەکانی جێبەجێ بکە، یەکێ لەوانە دوعای ئیستفتاحە. دوعای ئیستفتاح واتە دوعا پاڕانەوەی کردنەوە و دەستپێکردنی نوێژ. ئینسان کە چوو داخلی نوێژ بێ، پاش ئەوەی تەکبیرەی ئیحرامەکات کە وتی الله اکبر، پاشی ئەوە مباشرەتەن دوعایەکمان هەیە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەو بەینایە سەکتەیەکی کرد، بێدەنگ بوو. لێیانە پرسی: یا رسول الله، بۆچی بێدەنگ بووی؟ ئەی فەرموو ئەو دوعا و فلان دوعام خوێند. و چەند دوعایەک هەیە کە پێی ئەوترێ دوعای ئیستفتاح. هەندێکیان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە نوێژە فەرزەکانە خوێندوویەتی، و هەندێکی تریان کە درێژترە یا جۆرێکی ترە لە سوننەتەکانە یاخود لە شەونوێژە خوێندوێتی عەلەیه الصلاة والسلام. و دوعای استفتاح لەو دوعانەی کەوا عومەری کوڕی خەتابیش زۆر جار لە نوێژە ئەیخوێند و دەنگی بەرز دەکردەوە بۆ ئەوەی خەڵکەکان فێر بێ، و یەکێکە لەو ئیستفتاحانەی کە لە نوێژی فەرزا ئەخوێندێ و کورت و موختصەرە و باسی بێگەردی خوای گەورەی خوا، بێگەردی و پاک و بێگەردی خوا ئەکات. ئەگەر هەر کەسێ هەڵتێ، دوعاکە زۆر کورتە، لەبەری کەن، پاش تەکبیرەی ئیحرامی شەڵا بیخوێنن، ئەجر و پاداشتێکی زۆرتە. ئەگا ئەوش ئەو دوعایە کە ئەفەرمێ: سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. واتە دوای تەکبیرەی ئیحرام ئەم دوعایە خوێنی، پاشان أعوذ بالله من الشیطان الرجیم و بسم الله. ئەمە یەکەمیان کە قەولیە. دووەمیان تعوذ بالله من الشیطان الرجیم والبسملة قبل القراءة، واتە پێشەوەی فاتیحە بخوێنی، سنەتی پێغەمبەرە صلی الله علیه وسلم، پاش تەکبیرەی ئیحرام و دوعای ئیستفتاح ئینسان تعوذ بکە بە شەیطان ڕەجیم و پەنا بگرێ بە خوای گەورە لە شەیطان و بڵێ أعوذ بالله من الشیطان الرجیم، پاشان بە ناوی خوای گەورە بسم الله الرحمن الرحیم، ئەوجا سورەتی فاتحە بخوێنێ. فخوای گەورە فەرمێ: فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشیطان الرجیم. بۆیە پاش استفتاحەکە أعوذ بالله من الشیطان الرجیم، پاشان بسم الله الرحمن الرحیم ئەخوێنی. پاشی ئەوە سورەتی فاتحە، وتمان ئەوە ڕوکنە، ئەبێ هەر بخوێنێ، هەر کەسێ نەیخوێنێ نوێژەکەی قبوڵ نییە. پاشی فاتحە چەند ئایەتێک لە قورئان بخوێنی. سێیەمیان چەند ئایەتێک لە قورئان پاشی سورەتی فاتحە بۆ ئیمام و بۆ مفرد و بۆ هەموو نوێژخوێنان، کەوا پاشی ئەوەی کەوا فاتحە خوێنن چەند ئایەتێک سورەتە کورتەکان بخوێنی. پاشان چوارەمیان ئەوەیە کەوا جهر بالقرآن في صلاة الجهرية والإصرار في صلاة السرية، واتا ئەو نوێژانەی کە جەهرین. واتە بە دەنگەوە خوێنن نوێژە شەوەیەکان وەکو دوو ڕکات یەکەمی ئێوارە و دوو ڕکاتی عیشا و دوو ڕکاتەکەی بەیانی ئینسان بە دەنگەوە بیخوێنێت، دەنگی بەرزکاتەوە ئەگەر موفرەدیش بوو یاخود بە ئیمام بوو. بەڵام نوێژە سڕیەکان دەنگی نزمەکاتەوە وەکو نوێژی نیوەڕۆ و عەسر، ئەوەندەی خۆی لێوی بجوڵێ خۆی گوێی لە دەنگی خۆی بێت ئەوەندە بەس. و نوێژێکی تریشمان هەیە کەوا سوننەتە، ئەوانەش لەو سوننەتانەشە هەر ئەتوانی دەنگ بەرزەو کەیتەوە ئەو دوو ڕکاتی یەکەمە وەکو وتمان نوێژی مەغریب و عیشا، و هەروەها لە ڕۆژی جومعە ئەو دوو ڕکاتە، و نوێژی جەژنەکان، و هەروەها نوێژی ئیستسقا و کوسوف، ئەوانە هەمووی دەنگی تیا بەرز ئەکرێتەوە. و لە نوێژی لێ شەو نوێژیشا ئەگەر ئەو کەسانەی شەو نوێژەکەن مەسەلەن نوێژی شەفع وەترن، شەو نوێژەکەن دوای ئەو شەفع وەترەکەن، لەویاش ئەتوانن جار جارە دەنگ بەرز بکەنەوە هەرچەندە سوننەتە، و جار جاریش دەنگ نزم بکەنەوە، چونکە خوای تبارک و تعالی فەرمێ ولا تجهر بصلاتک ولا تخافت بها وابتغ بین ذلک سبیلا. هەندێ جار دەنگتان بەرز بکەن و هەندێ جاریش دەنگتان کەم کەنەوە لە کاتی شەو نوێژکردن و عیبادەتکردن بۆ خوای گەورە. وە هەروەها لەو عیبادەتە قەولیانە پێنجەمیان ئەوەیە قەول و ئامین دوای فاتیحە، یعنی سوننەتە ئینسان بەپا دوای ئەوەی کە فاتیحە ئەخوێنرێت بۆ ئیمام و بۆ مەئمون، ئەوە مەعنای ئەوەیە کەوا ئینسان سوننەتێکی گەورە ئەکا کەوا هەموویان بڵێن ئامین پاش ئەوەی فاتیحە تەواو بێ. وە مەعنای ئامینیش یەعنی اللهم استجب، واتە خوایە لێمان قبوڵ بکەی، چونکە فاتیحە دوعایە کە ئێمە ئەڵێین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیهم غیر المغضوب علیهم ولا الضالین، ئەوە هەمووی دوعایە کە ئێمە داوا لە خوای گەورە ئەکەین، ئەڵێین خوای گەورە ڕێگای ڕاستمان پیشان بدە، ڕێگای مستەقیمان پیشان بدە، ئەو ڕێگایەی کە بەخشیوتە بەو کەسانەی کە نیعمەتی خۆتت پێ بەخشیون، و لەو کەسانەمان نەگێڕی کە غەزەبی خۆتت لێ گرتوون، و لەو کەسانەمان نەگێڕی کە گومڕان لە عیبادەت و لە ژیان. چونکە لە فەرموودەیەکا ئەبی هوڕەیرە بۆمان ئەگێڕێتەوە کە ئەفەرمێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی اذا قال الامام غیر المغضوب علیهم ولا الضالین فقولوا آمین فإن الملائكة تقول آمين وإن الإمام يقول آمين فمن وافق تأمينه تأمين الملائكة غفر له ما تقدم من ذنبه. واتە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ کاتێک کە لە نوێژەکەن و ئیمام ئەڵێ غیر المغضوب علیهم ولا الضالین کە فاتحە تەواو بوو ئیمام خۆی ئەڵێ ئامین و ئێوەش بڵێن ئامین و مەلائیکەتیش جوابتان ئەداتەوە داوای ئەو دوعایەتان کردوە لە نوێژەکانە ئەوانیش ئەڵێن ئامین. هەر کەسێک ئامینەکەی موافقی ئامینی مەلائیکەت بێ ئەوە خوای گەورە لە گوناهەکانی پێشەوەی خۆش ئەبێت. بەڵێ ئیمانداران. شەشەمیان زکری پاش ئەوەی کە لە ڕکوع هەڵەسیتەوە، پاش ئەوەی ئیمام ئەفەرمێ سەمیع اللە لمن حمیدە، ئێمە واجبە لەسەرمان کە بڵێن ربنا ولک الحمد، و سوننەتە دوای ئەوەش دوعای ترمان هەیە کە ئەفەرمێ ربنا ولک الحمد حمدا كثيرا طيبا مباركا ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد. ئەوانە هەمووی دوعایە و سوننەتە ئینسان لە نوێژەکەیا زیاترین دوعا بکا بۆ ئەوەی نوێژەکەی جوانتر بێ، پاداشتی زۆرتر بێ، شوێن پێغەمبەری خوا بکەوێ صلی اللە علیه وسلم. هەر لەو دوعا قەولیانە حەوتەمیان ئەوەیە کەوا ئینسان لە ڕکوع و لە سجودا وتمان واجبە جارێک بڵێ سبحان ربی العظیم یاخو یەک جار بڵێ سبحان ربی العظیم تۆ نوێژەکەت قبوڵە، بەڵام سوننەت وایە کەوا زیاد لەوە دوعا بکەی، واتە سێ جار بۆ پێنج جار بۆ حەوت جار سبحان ربی العظیم و سبحان ربی الاعلی دووبارە کەیتەوە، ئەوەش سوننەتێکی گەورەیە کە ئەجر و پاداشتێکی زۆری تیایە، و هەروەها دوعای تریش هەیە هەوڵ بدەن لەبەری کەن لە ڕکوعەکانتانا و لە سجودەکانتانا پاش سبحان ربی الاعلی و سبحان ربی العظیم دووبارەی بکەنەوە. و هەروەها هەشتەمیان دوعا لە بەینی دوو سوجدەکانە کە هەڵەسیتەوە لە سوجدەی یەکەم بۆ سوجدەی. دووەمیان ئەویش وتمان دوعای تیا ئەخوێنرێ رب اغفر لی، ئەو دوعایە ئەتوانی زیاتر بکەی لە جارێ لە دوو جار لە سێ جار زیاتر بیڵێیتەوە رب اغفر لی رب اغفر لی، یاخۆ ئەو دوعایەی کەوا پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەوێ خوێندوێتی کە ئەفەرموێ رب اغفر لی وارحمنی وعافنی وارزقنی، ئەوەش هەمووی دوعایەکە ئینسان لەو شوێنانە و کە تۆ کە کاتێکە لە حزوری خوای گەورایت و لە نوێژا و لەو عیبادەتە گەورای ئەو دوعانە و ئەو زیکرانە و ئەو قورئان خوێندنانە هەمووی ئەجر و پاداشتێکی زۆر گەورەیە و شوێنکەوتنی سوننەتی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. پێویستە ئێمەی موسڵمان ئاگامان لێ بێ، هەم نوێژەکانمان لەسەر خۆ ئەبێ، هەم ئاگامان لە نوێژەکانمان ئەبێ، هەم دوعای خێر و سوێن شوێنکەوتەی پێغەمبەری خوا ئەبین صلی اللە علیه وسلم. وە هەروەها لەو دوعانەی تر کەوا بە قەولی و لە نوێژەکانا پێویستە بیان خوێنین ئەوەیە کە کاتی ئەچینە سجود پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرمێ نزیکترین کاتتان لە خوای گەورە ئەو کاتەیە کە لە سجودا فاکثروا فیها الدعاء لە سجودا دوعا زۆر بکەن هەچ دوعایەکت هەیە هەر شتێکت بۆ نایە هەر شتێک بە دڵتە لە دنیا لە قیامەت لە سیحەت لە هەر شتێکت دەوێ لە سوجدەیا کاتێک کە سەرت دێتە سەر جودە دوعا بکە و داوا لە خوای گەورە بکە چونکە نزیکترین کاتە لە تۆ لە خواوە نزیک بی بۆیە دوعاکە ئیشەڵا گیرابێ و شوێنکەوتەی پێغەمبەری خوایە صلی اللە علیە وسلم و سوننەتێکە و ئەجر و پاداشتێکی زۆری هەیە. دەیەم و ئەخیریان ئەوەیە پاش ئەوەی تەشەهودی ئەخیر، پاش ئەوەی تەحیاتی ئەخیر ئەخوێنین، ئەلەویاشە دوعا زۆر شوێنێکە کە دوعای تیایە گیرایە. پاش ئەوەی تەحیات ئەخوێنی و سڵاوات بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم نێری، دوای ئەوە دوعا بکە. و پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرموویەتی اذا فرغ احدکم من التشهد الاخیر، هەچ کاتێ کەوا تەشەهود و تەحیاتی ئەخیرتان تەواو کرد، فلیتعوذ باللە من اربع، پەنا بگرن بە خوای گەورە لە چوار شت، چوار شتی زۆر عەزیم، ئەویش ئەوەیە، اللهم انی اعوذ بک من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة المحیا والممات ومن شر فتنة المسیح الدجال. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو چوارە زۆر گرنگە و پەنای پێ بگرن پاشی تەشەهود، وە هەروەها هەچ دوعایەکی تر لەو دوعانە مەئسورانەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یاخود هەچ دوعایەکە خۆت ئەتەوێ و بەدڵتە، وە بەتایبەتی ئەو کوڕانە و ئەو گەنجانەی باوک و دایکیان ماوە یاخود باوک و دایکیان مردووە لە نوێژەکانیانا پاشی تەحیاتی ئەخیر دوعایەک تایبەت بکەن بۆ دایک و باوکیان. و دوعا بۆ دایک و باوکیان بکەن، اللهم اغفر لهم اللهم ارحمهم اللهم اهدهم، دوعا ئەنواع و ئەشکاڵ هەیە مەئسور بۆ دایک و باوکتان بکەن، ئەوەش برە بە باوک و دایک، چونکە لەوانەیە ئێستە ئێمە هی وا هەبێ دە دوانزە ساڵە یا زیاتر باوک و دایکی مردبێ ئەسڵەن لەبیری چۆتەوە، بۆیە دوعاکردن لەو شوێنە نیشانەی چاکێتی و ئیمانداری و وەلەدی ساڵحی خۆتە، بۆیە دوعا بۆ دایک و باوکتان بکەن پاش ئەو. تەحیاتی ئەخیر.